ڕۆژێکی مدیری شارەوانی هاتە پێشەوەی هاتە ناو بازار گوتی ئیسماعیل بە ئۆستایەکەی گوتی بۆ برادەرمە مدیری شارەوانی گوتی کو گوتی ئەمنی دەناسی برە گوتی شاگردی وەکوت دەناسی وەڵا بردیەکنی مدیری شارەوانی گوتی کاک ئیسماعیل کوی باشی تۆ قەیلێ کرد ئۆستایەکە پێی عەندیکە گوتی وەکو ئیسماعیل دەناسی وەڵا گوتی ڕۆی گوتی ئەو جارە محافز هاتە بازاری گوتی ئیسماعیل گوتی برادەرمە محافز برە گوتی محافزی کو دەناسی تو گوتی بابچین وەڵا چوو نەکەی محافز گوتی کاک ئیسماعیل کوی باشی وەڵا تۆ قەیلێ کرد بۆستایەکە هینە ڕاستی بیا سەرپەرشی دوکانێ دەگوتی سەرپەرشی هیچ کە شاگرد نی وەڵا بینە چ پێچی گوتی سەرۆکی وڵاتەکەی هاتە بهاتە ناو بازاری گوتی ئیسماعیل گوتی وە برادەرمە گورە بابەوە لە گوتی ئەمنی دەناسی وەڵا بردێ بێژی سەرۆک چۆکنی گوتی کاک ئیسماعیل کوی وەڵا تۆ قەیلێ کرد کابرا شو بوو گوتی یەک چم هێت خواورە با کچەکەمت بدەمێ وەڵا کچەکەی دایە وە زاوە وەڵا بینە چ پێچی لە تەلەڤیزۆنی ترەمپی پشاندا سەرۆکی گوتی وە برادەرمە بەرە گوتی سەلام گوتی سەلام ئەمن دەناسی گوتی کو گوتی ئەرێ بەخوای گوتی هەموو عالەم ئەمن دەناسی گوتی بڕۆ گوتی وەعد دەدەمە ئەمریکای ئەگەر ئەتی ناسی خانەکەمت بەناو دەکەم دوکانت بەناو دەکەم بەس گوتی ئەگەر ئەتی نەناسی کچەکەمت لێ دەستینەوە دەریشت دەکەم گوتی با بڕۆیت وەڵا بیزانێ دا چوونە ئەمریکای چنە پێش کۆچی سپی گوتی ترەمپ لە بەلەکۆنی ڕاوەستا بوو گوتی ئەتی لێرە بە با خەزووری گوتی ئەم دەست مەکەن ترەمپی ئەگەر تۆقەم لێ کردو پێکەنیم تەواوە گوتی تەواوە وەڵا گوتی چۆ سەری گوتی ترەمپ بەها باوەشی گوتی لە باوەشی گرتی وەڵا گوتی کابرا خەزووری لە خوارە ڕا نەخۆچوو وەڵا بردیانە خەستانە گوتی وەلوو نەخۆچووی پێت عەنتیکە بۆ من لەکن ترەمپی بووم گوتی کورا من لەبن لەوەی لەخۆ نەچووم گوتی ئەدیلۆ گوتی نەفەرەک هات گوتی وە بۆچێ لەگە ئیسماعیل ڕاوەچێ